الحمد لله رب العالمين، وصلوات الله وسلامه وبركاته على جميع الأنبياء والمرسلين، خصوصا سيدهم وأفضلهم إمام المتقين وقائد المجاهدين والسيد الأولين والآخرين محمد وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مسلمانانی بەڕێز و خۆشەویست برایان خوشکان، ئەم ئاڵلقەیەمان ئاڵلقەی 23ەمە لە بابەتی چاو بە خۆدا گێڕانەوە. بوارێکی دیکە پێویستە تێیدا چاو بە خۆماندا بژێڕینەوە، بریتێ لە بواری بەخشین و هاوکاریکردنی مادی بۆ خەڵک. هەڵبەتە لە ئاڵلقەی پێشوودا باسم کرد ئەو جۆرە کەسانی کە لە کۆمەلگادا زیاتر پێویستە ڕەچاو بکرێن و مرۆڤی موسڵمان ئەگەر پیاوە ئەگەر ئافرەتە ئاگای لیان بێ و بە تەنگیانەوە بێ باسم کردن کە لە پێش هەمویانەوە خزمانی هەژار و نەدارن، دوایی مەسەن هەتیوانن، بەڕۆی خزم لە خزم چاوەڕوانی زیاتری هەیە، ئەگەنا بە تەکید هەتی و واتە منداڵی بێباب لە هەموو کەس زیاتر شایستی هاوکاری بکرێ. هەروەها هەژارانن، نەدارانن، قەرزدارانن، ڕێبوارانن و کەسانێکن کە داوات لێ دەکەن، ئەوانە هەمووی ئەو جۆرە کەسانن کە پێویستە ئاگامان لێیان بێ. ماڵ بەخشین و چاکەکردن هەم لە قورئاندا خوای پەروەردگار زۆری باس کردووە و هەم پێغەمبەری خاتەمیش صلی الله عليه وسلم لەو بارەوە فەرمایشتی زۆرن. من وەکو نمونە ئەم ئاەتەی سوورەتی ئەلبەقەرە دێنمەوە کە خوا دەفەرمێت: مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. كأما براسي وين هنانويش زور سرنج راشيشة وخوا سبحانه وتعالى لقرآن دا هروها بيغمبركشي صلى الله عليه وآله وسلم للربازكي خوي دا زور گرنجان بوينه هنانو دعوة. خوا دەفەرمێ وێنەی ئەوانەی کە ماڵی خۆیان لە پێناوی خوادا دەبەخشن وەکو دەنکە دانەوێڵەیەک ئەنبەتەت 7 سەنابیلە کە 7 گوڵان دەردەکا. ئەو دەنکە تۆوە دوای ئەوەی دەڕوێ 7 گوڵان دەردەکا. في كل سنبلة 100 حبة، هەر گوڵێک 100 دەنکی تێدایە، واتە 1 بە 700. والله يضاعف لمن يشاء، خوش چەند بەرامبەر دەکات و هەر کەسێک بێوێ، واتە زیاد لە 1 بە 700ش چەند بەرامبەر دەکاتەوە. والله واسع عليم، وخوا فراوانی زانایە، خوا هەموو سیفەتەکانی فراوانن و زانایە. ئەمە بەڕاستی وێنەیەکی زۆر سەرنجڕاکێشە و زۆر هاندەرە بۆ ئەوانەی کە ماڵ و سامانیان هەیە کە لە پێناوی خوا دەبیبەخشن. 1 بە 700 بەتەکید پاداشتێکی زۆر گەورەیە، بەڵام هەر بەوەندەش نا، بەڵکو والله يضاعف لمن يشاء. هەڵبەتە خوا سبحانه وتعالى سورەتی ئەنعامدا دەفەرمێ: من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. هەر کەسێک چاکەیەک بێنێ 10 بەرامبەری پاداش دەدرێتەوە و هەر کەسێک خراپەیەک بێنێت تەنیا بەقەدەر خراپەکە سزا دەدرێ، نەک بۆی بەرامبەر بگرێتەوە. ئەوە وەکو بنەما چاکەیەک بەدەیە، بەڵام یان بەپێی نیەتی چاکەکاران دەگونجێت بگای بە 1 بە 700ش، یاخود دێرەدا مەبەست لە چاکەیەک کە 1 بە 700 پاداش دەدرێتەوە بریتێ لە چاکەی ماڵ و سامان بەخشین. هەردوو ڕایەکان هەن. و من پێم وایە بەپێی ئەوە کە مرۆڤ نیەتەکەی ساغتر بێ و پاکتر بێ و چاکتر بێ، زیاتر لەبەر خوای بێ و پاشان بە ڕێکتر و چاکتر و شەرعیانەتر هاوکاریەکە بکە، ئەوە دەبێتەوە هۆی ئەوەی کە پاداشتەکە زۆر بەرامبەر بکرێتەوە 1 بە 700 و بەڵکو زیاتریش. دەبێ چۆن ببەخشرێ. مەسەلە هەر ئەوە نییە چەند دەبەخشی، بەڵکو چۆنی دەبەخشی. هەڵبەتە چەند دەبەخشی، خوای پەروەردگار فەرموویەتی: يسألونك ماذا ينفقون قل العفو. لێت دەپرسن چی ببەخشن، بڵێ ئەوەی کە زیادە. واتە تۆ شتێک کە لە خۆت زیادە، ئەگەرنا بۆ خۆت بۆی ئاتاج و پێویست بی، یا ماڵ و منداڵت بۆی ئاتاج بێ،
شەرع داوات لێ ناکە بیبەخشی تا ماڵمداڵی خۆ کەونە گۆڕێ و چاوێن لە دەستی خەڵک بێ. بەڵام ئەگە هەر خۆت بی دەتوانی هی خۆت ببەخشی کە ئەمە پلەیەکی دیکەیە، ئەمە پێی دەگوترێت ئیثار، واتە خەڵک بەسەر خۆدا هەڵبژاردن کەخوا سبحانه وتعالى پشتیوانەکانی پێوەسف کردووە ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. بەسەر خواندا خەڵک بەسەر خواندا هەڵدەبژێر هەرچەند خۆیان ئاتاژیش بن. ئەمە پلەیەکی دیکەیە، بەڵام بەگشتی مسلمانان بەوە ئەرێکدارکراون کە لەوەی لە خۆیان زیادە لە پێداویستی خۆیان زیادە ببەخشن. بەڵام چۆن ببەخشن؟ بە شێوەیەک ببەخشن کە بابای هاوکاری کراو دڵی ئازاری پێ نەگا، ناڕەحەت نەبێ و هەست نەکا پێگەی هاتۆتە خوار. بۆیە زانانی ئیسلام زۆریان باسی ئەوە کردووە. من لە تەفسیری سوورەتی ئەلبەقەڕەدا کورتە باسێکم کردووە لەو بارەوە کە چۆن دەبێ چۆن ببەخشرێ، ڕەوشتی بەخشەران دەبێت چۆن بێ. یەکێک لە ڕەوشتەکانیان ئەوەیە کە خوا دەفەرمێ قول معروف ومغفرة خير من صدقة يتبعها هذا. قسەیەکی پەسەند و لێبوردنێک باشترە لە چاکە و خێرێک کە ئازاری بەدووادا بێ. بەر لە هەموو شتێک پێویستە تۆ ڕەوشتت جوان بێ لەگەڵ ئەو کەسەی کە دەزانی ئاتاج و محتاج و داوات لێ دەکا، یاخود دەزانی پێی دەزانی با داواشت لێ نەکا، لەگەڵ پێشی ڕەوشتت لەگەڵی جوان بێ. بەرامبەری قسەی پەسەند بکەی. ئەوە یەک. دوو، يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى. ئەی ئەوانێ بڕواتان هێناوە خێر و بەخشینەکانتان بە منەتکردن و ئازاردان هەڵمەوەشێنەوە. کەواتە منەتکردن لەسەر بابای خێر پێکرا و هاوکاری کراوە و ئازاردانی دڵی خێر و چاکەکەت هەڵدەوەشێتەوە. دوای خوا سبحانه وتعالى وێنەیەک دێنێتەوە بۆ ئەوە، دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس. وەکو کەسێک کە بۆ بەرچاوی خەڵک ماڵی خۆی دەبەخشێ، نەک بۆ خوا، بەس بۆ ڕیابازی. ئەگەر منەت بکەن لەسەر بابای خێر پێکراو یا ئازاری دڵی بدەن، وەکو چۆن کەسێک بۆ ڕیابازی ماڵەکەی دەبەخشی، ئێوەش ئاواتان لێ دێ با بۆ خواشتان بەخشی بێ. بەڵام دوایی کە منەتت کرد لەسەر بابایی هاوکاری کراو یاخود ئازاری دڵی دا، وەکو بەڕیابازی کارەکەت کرد بێ وایە. دوایی دەفەرمێ فەمەثەلوه کەمەثەلی صەفوان. وێنەی ئەو کەسەی کە چاکە دەکا بەڵام دوایی منەت لەگەڵ بابای چاکە لەگەڵ کراو دەکا یاخود ئازاری دڵی دەدا، منەت ئەوەیە کە ڕاستەوخۆ بە چاوی داداتەوە یاخود پاشەملە. ڕوونکەرەوانی قورئان هەردوو واتاکان هێناون. ئازاردانیش ئەوەیە کە ڕوبەڕوو ئازاری بدا یاخود پاشەملە باسی بکە. واتە هەم بۆ منەتکردن و هەم بۆ ئازاردان لێک ژیان. منەتکردن ئەوەیە کە بڵێ من فلان ڕۆژە ئەوەم بۆ نەکردی، ئەوەم بۆ نەکردی ئاوە. یاخود پاشەملە باس بکات، بڵێ فلان من فلان کەس هات بۆ لام ئاوام بۆ کرد و ئاوام بۆ کرد، باس ئەویش پێی بگاتەوە. ئەو کاتە دەڵێ بریا ئەو چاکەم هەر لەگەڵ نەکرابایە. ئازاردان ئەوەیە کە بە شێوەی منەتکردن نەبێت، بەڵکو بە زۆری دیکە بێ. بۆ وێنە دەها بڕۆ دەیت چ بۆ هەر تێر نەبووی، دەها ئەوە بۆ تۆ یا لە بەرچاوی خەڵک بیدەیە، ئەوە ئازاردانە. خوا دەفەرمێ ئەو کەسەی کە چاکە دەکا دوای منەت دەکا و ئازار دەدا بۆ بابای خێر پێکراو، وەکو تاتەبەردێکی لووس وایە کە فەمەثەلو کەمەثەلی صەفوانی. صەفوان واتە بەردێکی تەخت و لووس عەلەیه توراب، تەنکە گڵێکی بەسەرەوەیە، فەئەصابەه وابل فەتەرەکەه صەڵدە. بارانێکی دڵۆپەزل لێی دەدا بە خوڕزەم، بە ڕووتی بەجێ دەهێڵێت، تەنکە گڵەکەی لێ سەر دەشواتەوە. ئێوەش ئەو خێر و چاکەی کردوتانە بەهۆی ئەو منەت و ئازاردانەوە، منەت و ئازارەکەتان وەکو دڵۆپە زلەکانی بارانەکە وایە و چاکەکە دەشواتەوە، ماناو ڕەنج بە خەسار دەبێ. بۆیە پێویستە مرۆڤ بزانێت چاو بجێڕە جار بزانێت چاکە لەگەڵ چێ بکە. من زۆر جار گوتومە خەڵک زۆر جار لەبەر ئەوەی کە تێگەیشتنەکەیان لە دین تەواو نییە. ئەگەر بڵێ مزگەوتێک دروست دەکەن بە تەئکید ماڵی خوا دروستکردن خێریشی گەورەیە، بەڵام وەڵڵا خێری وا هەیە لە مزگەوت دروستکردن خێرترە. گەنجێک هەیە تووشی نەخۆشی بووە، گەنجێک هەیە هاوسەرگیری بۆ ناکرێ، ئەگە تۆ بێنی ئەوەی کە لەو مزگەوتەدا خەرچی دەکەیت دەگەنج بێنی هاوسەرگیریان بۆ بکەی، بەڵام وێڕێ هاوسەرگیریەکەش ئەگەر ئەهلی دین و چاکە بن ئامۆژگاریشیان بکەی
خۆیان لە گوناح و حرام بپارێزن، یاخود نەخۆشێکەیە خۆی بۆ چارەسەر ناکرێ، یاخود کەسێکی ماڵ و منداڵێکی ورد و وێرانی هەیە هەر ڕۆژە لە خانوویکی بەکرێدا ژیانی زایە دەبێ، منداڵەکان مەسەرەن کوڕکچی گەورە بوون بە کەڵکی خانووی بەکرێ نایە، ئەتۆ بێنی 5-6 لەوانە لە زیاتی مزگە و دروستکردنەکە خانوویان بۆ بکەیت کە لەخوا بە زیادی خەڵکی وە مسلمان و عاقڵ و چاکەکاریش هەر هەیە، ئەوە ڕەنگە زۆر خێرتر بێ. وەکو لە بەسەرهاتاندا دەجێڕنەوە کە کابرای بیستێتی حەج بکە، دوایی کابرایکی بێدەرەتان لێ قەوماوی بینیوە پارەکەی کە بۆ حەج کۆی کردوێتەوە هاوکاری ئەوی پێ کردووە، دوایی پێغمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هاتۆتە خەوی یەکێک لەو کەسانی کە چووە بۆ حەجەکە فەرموویەتی بە فڵان کەس بڵێن لە حەجەکە زۆر خێر و پاداشتی زیاتری بۆ نووسرا بەهۆی ئەو چاکەوە کە کردوێتی، ئەوان نەشیان زانوێت چی کردووە. شتێکی دی لە ڕەوشتەکانی هاوکاریکردنی خەڵکو و ماڵبەخشین ئەوەی کە بابای خێرکەر بە پەنهانی خێرەکەی بکە، مادام ئەو کەسە لەو جۆرانە بێ کە پێی خۆش نەبێ خەڵک پێ بزانێ با بە پەنهانی خێرەکە بکە. وەکو خوا دەفەرمێ ئین تبدوا صدقات فنعم ما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم. ئەمە جێی سەرنجە، وەکو من لە تەفسیر سوڕەی بەقەرەدا بە تەفسیل باسم کردووە. خوا دەفەرمێ ئەگەر ئین تبدوا صدقات فنعم ما هي، ئەگەر بەخشینەکانتان سەدەقەکانتان دەرخەن ئەوە باشترین شتە، وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم، ئەگەر پەنهانی بکەن و بیدەن بە هەژارەکان ئەوە بۆ ئێوە چاکترە. ئەمە یعنی چی؟ ئەمە ڕوونکەروانی قورئان زۆریان قسە لەسەر کردو، بەڵام ئەوەی من تێدەگەم ئاوایە ئەمە بەپی حاڵ و مەقام دەگۆڕێ. جاری وا کەسێک لێ قەوما و بێدەرەتانە دێتە کۆڕێک مەجلیسێک دەڵێ وەڵڵا وەزعەکەم وایە بەو شێوەیە، ئەگەر تۆ هاوکاری بکەیت لە بەرچاوی خەڵکیش چاو لە تۆ بکە، وەکو کوردەواری دەڵێن یەک بە زۆران دەبێ خەنی، خەڵکی دیکەش چاو لە تۆ بکە، ئەوە تۆ ئینشاڵڵا خێری وانیشت دەگاتێ مادام بەندێت بۆ خوات بێ. ئەوە یەک. جاری وایە کەسێک لێ قەوما و بێدەرەتانە نەخۆشە ئاتاج و محتاجە، بەڵام پێی خۆش نە خەڵک پێ بزانێ، ئەگەر بە پەنامەکی هاوکاری بکەیت، من خەڵکم پێشێک دێ پارە دەدا بە کەسێک دەڵێ ها بۆ فڵان کەسی بەرە، بەڵام نابێ بڵێ کێ بوو، بۆچی؟ بۆی کە چای بە من کەوت هەست بە چاو بەرەژێری و نەتباری نەکە، ئەوە خێری چاکە. یا کاکە بچوو ئەو کریلە بدە دەست فڵان کەس لە خانووی بەکرێدا چەند ساڵە، بڵێ کاکە خێرخوازێک ئەو خانووی بۆ تۆ کڕیوە بیشۆتێ، ئەمما کە گوتی چێ پێی مەڵە چێ، ئەمە خێرە. بۆیە بەخشینی یاخود پەنهانکردنی خێر و چاکە یاخود ئاشکراکردنی بە پێی ڕەوت و ژینگە و حاڵەتەکان دەگۆڕێ. ئەوە نییە بڵێ لێک هەمووی هەروە باش بێ پەنهانی بێ، یاخود هەمووی هەروە باش بێ ئاشکرا بێ. هەندێک لە زانایان دەڵێن ئەگەر زەکات بێ کە واجب بە ئینسان دەریکا وا باشە بە ئاشکرا بێ، بەڵام ئەگەر خێر و چاکەی دیکەی وا بەشە پەنهان بێ. بەڵام من پێم وایە زەکات و غەیری زەکاتیش ئێستا کە دەوڵەتی ئیسلامی نیە، ئەگەر دەوڵەتی ئیسلامی هەبێ دیارە دەوڵەت کۆمەڵی خەڵک ڕادەسپێرێت ئەرکداریان دەکا و دەیان کاتە کارمەند و زەکاتیان پێکۆ دەکاتەوە بە ئاشکرا، ئەمە جیایە. بەڵام لە حاڵێکی وەکو ئێستای ئێمەدا زەکات و غەیری زەکات دەبێت تەماشا بکەیت، ئەگەر وا باشتر بێ بۆ ئەو کەسە کە چاکەکەی لەگەڵ دەکەی ئاشکرا بکرێ بۆی خەڵکیش چاو لە تۆ بکە ئاشکرایکە، وا باشتر بێ پەنهانی کە بۆی دڵی هیچ نەڵێ و دڵی ناڕەحەت نەبێ و باشە پەنهان بکرێ. ئەمە کورتەیەک بوو لەبارەی ماڵبەخشین و زەکاتدان و هاوکاریکردنی خەڵکەوە کە غەڵەت و پەڵەت لەو بارەوە زۆرن و پێویستە چاو بە خۆمان دابجێڕینەوە، بە تایبەتی ئەوانەی کە هاوکاری خەڵک دەکەن و پێیان وانە بێت کە تەنیا ماڵبەخشینەکە تەواو، بەڵکو دەبێ بزانن چەند دەبەخشن، چۆن دەبەخشن، لەکوێ دەیبەخشن، بە چ شێوەیەک، و پاشان کە هاوکاریەکەش دەکەن دەبێت دوایە وریابن شتێکی وانەکەن کە هاوکاریەکان خێرەکانی هەڵبۆشێتەوەکو و خوای پەروەردگار لە دەقی ئاەتەکەدا فەرموویەتی. ئەمەش کورتەیەک بوو لەو بارەوە. صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.